وەکو لایەنێکی ئیسلامی لە هەرێمی کوردستان و هەر کەس دەتوانێت تەماشای مێژوو و خەبات و هەڵوێستەکانی کۆمەڵی دادگەری بکات لە ڕابردوودا. بۆی دەردەکەوێت کە ئێمە یەکەم لەگەڵ دروشمەکانی کە بەرزمان کردوتەوە ڕازگۆ بووین. بۆ نمونە دروشمی ئێمە کە دژی ستەم و خۆرەخکاری لەکوێ ستەم هەبوو بێ کۆمەڵی دادگەری لەگەڵ نەبوو بێ، یانی ستەمێکی گچکە بوو بێ یا ستەمێکی گەورە. ئەوە وەک سید کەین کە ڕازگۆیی لەگەڵ ئەو مەبدەئیکە ڕازگۆین لەگەڵ دروشممان ڕازگۆین لەگەڵ مەبادئمان بەنسبەت میلەتی خۆمان. لە ڕابردوودا چێ ڕازگۆ بوو لە پەرلەمانی کوردستان لە پەرلەمانی عێراق کە چەند پەرلەمانتارێکمان ئێمە سزا دەرە لەسەر بەرگریکردنە مافەکانی خەڵک. چێ دەتوانێت بڵێ کۆمەڵ لەگەڵ دروشمی خۆی لەگەڵ پرەنسیپەکانی خۆی کە لە کاتی خۆیدا ڕوونی کردوتەوە ڕازگۆ نەبووە. ئێمە ڕازگۆ بووین لەگەڵ خەڵکو جەماوەری خۆمان کە گوتمان ئەم پەرلەمانی کە خولی شەشەمی ڕابردوو کە هەڵبژاردننی بۆ ئەنجام درا کە دیزاین کراوەوە بە تایبەتی تەزویرێکی زۆر لە کۆمەڵ کراوە و بە دیزاینمان زانی ئێمە ڕازگۆ بووین بەشداریمان نەکرد لەو پەرلەمانەی و حرام خۆر نەبووین.